ئازیزان و خۆشەویستانی کورسات لە هەر کوێیەکەن جوانترین سڵاوی ئێمەتان لێبێت. بەیانیتان باش، هیوای دەستپێکێکی باش، دەستپێکی هەفتەیەکی باش بۆ ئێوەی ئازیز و خۆشەویست. هیوادارین ئەمڕۆش بتوانین لەگەڵ ئێوەی ئازیز و خۆشەویست تەواوی ئەو بڕگە و بابەتانەی پێشکەشتان ئەکەین جێ ڕەزامەندی ئێوە بێت. پرۆگرامی ئەمڕۆ لەگەڵ تەواوی هاوکارانم و هاوکارم پەیوەند دەبێت. پەیوەند فەرموو تۆش سڵاوی دەست خۆش بێ ڕەوەند. ئەزیزانی ئێمە جوانترین سڵاوتان لێبێت و بەیانیتان باش بێت. هیوادارم دەستپێکی هەفتەیەکی زۆر زۆر باشتان هەبێت، دڵەکانتان هەمیشە پڕ بێت لە خۆشی، هەموو ئەو پلان و چالاکیانەی کە هەتانە بەو شێوەیەی کە خۆتان ئەتانەوێت بچێت بەڕێوە. ئێمە خۆشحاڵین ئەمڕۆش لە پڕۆگرامێکی دیکەی ڕۆژێکی نوێ لەگەڵ ستافە جوانەکەی ڕۆژێکی نوێ با کۆمەڵێک بڕگە و بابەت و تەوەری جیاواز هاتینەوە لای ئێوەی ئازیز و خۆشەویست، هیوادارم بینەرمان بن تاکو سوودمەند بن لە سەرجەم بڕگە و بابەت و تەوەرە جیاوازەکانمان. جا ڕۆن هەمیشە ئێمە ئەڵێین زەردەخەنە، ئەگەر سڵاو لە کەسێک ئەکەی با زەردەخەنەیەکە هەبێت، کاتێک گفتوگۆ لەگەڵ کەسێکا ئەکەی با زەردەخەنەت هەبێت، هەمیشە ئەو ڕووە خۆشەی کە لەسەر دەموچاوی ئێمەیە، ئەو خەندەیەی لەسەر لێوەکانی ئێمەیە وا ئەکات لەوەی جگە لەوەی کە ئێمە خۆمان هەست بە ئاسوودەیی بکەین، کەسی بەرامبەریشمان هەمیشە هەست بە ئارامی ئەکات، هەمیشە هەست ئەگەر خۆی کێشەیەکیشی هەبێت، کاتێک کە تۆ سڵاوێکی لێ کەی بە ڕووێکی خۆش، لەوانەیە وردە وردە وای لێ بێت کە ئەویش تێکەڵ بەو جەوە بێت و بتوانێت هەندێک لەو کێشانەی کە هەیەتی لە بیریان بکات. تۆ چەند لەگەڵ ئەوەی کە هەمیشە کەسەکان ڕوویان خۆش بێت؟ بێگومان ڕوویان خۆش بێت باشترە کە هەر کاریگەری لەسەر هاوڕێکانت هەبێت، کاریگەری لەسەر ئەو کەسانە بێت کە تۆ کاریان لەگەڵ ئەکەی کە بەیانی یەیت، بەیانی باشەکەت بە بەیانی باشەکەتا دیارە کە mood و جەوی تۆ چۆنە ئەو بەیانییە و کاریگەری لەسەر دەوروبەرەکەت و هاوڕێکانت هەبێت. بە دڵنیاییەوە. بەیانیەک هاتبێتین ڕەنگە بە جۆرێک ببێتین یان هاوڕێکمان بە جۆرێک ببێت لە بەیانی باشەکەیەوە کە بەیانی باشی لێ کردووین بە شێوەی دەموچاویە کە پێکەنینی تیا نەبووە بۆمان دەرکەوتووە کە کێشەیەکی هەیە و پێشمان وتووە چییە شتێک بووە کێشەیەکت هەیە نەخۆشی گرفتێکە هەیە بۆیە دەرکەوتووە کە جەوی ڕۆژەکەی چۆنە و کاریگەری لەسەر هەمووشمان هەبووە. بەدڵنیاییەوە. بەڵام ئیتر ئەمە ژیانیشە، بارودۆخ هەندێ جار لەوانەیە وامان لێ بکا ئێمە نەتوانین هەمیشە ئەو زەردەخەنەیە لەسەر لێوەکانمان بێت، بەڵام ئەکرێ بڵێین با زۆربەی کاتەکان با هەمیشە دەم بە خەندە بین، با ڕووخۆش بین لەگەڵ کەسانی چواردەورمان، هەر لە سڵاوێکی بەیانییەوە. خۆ وای؟ وەڵایی تەقریبەن. من تەقریبەن دایمە ڕووم خۆشە، دایمە پێکەنم. یەکێکم لەو کەسانەی کە پێم ئەڵێن تۆ لەوانەیە دیارە هیچ خەفەت ناخۆی لە هیچ شتێک لەم ژیانەیا. بەڵام هەموومان خەفەت ئەخۆین، بەڵام گرنگ ئەوەیە لەوەی کە ئێمە چی پیشانی چواردەورمانین. ئێمە ئەمڕۆ ئەمانەوێت لەسەر تەوەرەکەمان زانیاری زیاتر وەربگرین، بزانین ئەم ڕووخۆشیە چۆن کاریگەری ئەبێت لەسەر کۆمەڵگا و چۆن کاریگەری ئەبێت لەسەر پەیوەندی توندوتۆڵکردنی نێوان ئەندامەکانی خێزانەکان. جا ئێمە میوانداری زۆر بەڕێز دکتۆر دانا فازیلمان کردو وەکو ڕاوێژکاری خێزانی بۆی گفتوگۆی زیاتر بکەین لەسەر تەوەرەکەمان، بە خۆشحاڵیەوە ئێستا لە ستۆدیۆی ڕۆژێکی نوێ ئامادەیە. دکتۆر فەرموو. دکتۆر گیان فەرموو. سڵاوتان لێ. سڵاو لێ بێ بەیانی باش. جا باش ئەحواڵتان چۆنە باش؟ بەخێر بێیت. حاڵتان چۆنە باش؟ بەخێر بێیت. فەرموو. دکتۆر گیان. دووبارە سڵاو لێ بێت. سڵاو لە بەڕێزتان زۆر سپاس لە بینەرانی بەڕێز و خۆشەویست. دکتۆر هەر لە دەستپێکی بەیانیەوە کە ئێمە لە خەو هەڵەستین و ئەچینە سەر کارەکەمان چەند گرنگە ئەو سڵاوەی کە ئەیکەین بەدەم بە خەندەوە بێت بە ڕووخۆشیەوە بێت من ئاماژەم بەوەش کرد لەبەرەوەی کە ئەمە ژیانە بارودۆخیش ئەوەی تێ ئەکەوێت لەبەرەوەی من نەتوانم هەموو ڕۆژێ دەموچاوێکی گەشم هەبێت لەوانەیە هەندێک بارودۆخ وام لێ بکات ئەو ڕۆژە بێتاقەت بم بەڵام دەستپێکەکە چەند گرنگە من بەدەم بە خەندەوە دەست پێ بکەم. لە ڕاستیا پەیوەندیە کۆمەڵایەتیەکان کە لە بەینی مرۆڤەکانا هەن، جا ئەو پەیوەندیە کۆمەڵایەتیانە لە ناو خێزانا بێت یا لە ناو هاوڕێ و یان لە ناو هاوکاران و ئیش و ئەو کەسانەی کە لە ئیش و کار بەیەکەوەن، پشت ئەبەستێت بە لایەنی سۆزداری. ئەو سۆزداریە کە پەیوەندیەکی سۆزداریە واتە کەمتر عیلاقەی بە لۆجیکەوە هەیە، عیلاقەی بە خۆشەویستیەوە هەیە، عیلاقەی بە دڵخۆشیەوە هەیە. ئەم دڵخۆشیە ئێمە چی ئەبینین لە کەسەکانی بەرامبەر؟ تەنها ڕووکەشەکەی ئەبینین. نازانی لە ناخا چی تیایە. بۆیە کاتێک کە کەسی بەرامبەر ئەبینی بە زەردەخەنەیەکەوە پێشوازیت لێکا، پەیامێکت پێگەیەنێ کە من تۆم بەلاوە گرنگە، کە تۆم خۆش ئەوێت، کە تۆ کەسێکی بەڕێزی، کە تۆ کەسێکی بەسوودی، کە ئەمەوێ کاتێکی خۆش بەیەکەوە بەسەر بەرین. لەبەرئەوە گرنگە ئەم پەیامە هەر لە سەرەتای دەستپێکا بگا بۆ ئەوەی پەیوەندیە کۆمەڵاتیەکانمان لەگەڵ دەوروبەرا پەیوەندیەکی تەندروست دەرچێت. باشە دکتۆر کەسانێک هەن ڕەنگە ناوچەوانێکی گرژیان هەبێت تۆزێ خۆیان توڕە دەرخەن بڵێن بۆی خەڵک چواردەورەکەی بڵێ کەسایەتێکی بەهێزی هەیە پێکەنین یان دەموچاو گرژکردن پەیوەندی بە کەسایەتی بەهێزیەوە هەیە؟ لە ڕاستیا کەسە بەهێزەکان پێویستیان بە ناوچاو گرژکردن نییە بۆ ئەوەی بەهێز دەرکەون پێویستیان بە کەسێتی هەیە پێویستیان بە پەیوەندی هەیە. وەکو لە بە تایبەتی لەم سەدەیە کە دوای ئەوەی کەسەکان لە ڕووی بە حوکمی تەکنۆلۆژیا و ئیش و کار و بزنس وانە زۆر لێک دوور کەوتوونەتەوە بۆیە ئێستا لیدەرەکان کە هەڵئەبژێررێن لەسەر ئەساسی EQ هەڵەبژێررێن. جاران لەسەر ئەساسی IQ هەڵەبژێران واتە زیرەکی مەنتقی پێشتر بەڵام ئێستا لەبەرئەوەی کە پەیوەندیە کۆمەڵاتیەکان جۆرێک لە دورکەوتنەوەی تێکەوتوە، EQ واتە زیرەکی سۆزداری، کەسەکە چەند بتوانێ ئەوەندە بچێتە دڵی خەڵکەوە ئەوەنە توانێ بێتە leader، جا ئەو leader ە مامۆستا بێت، ئەندازیار بێت، خاوەنکار بێت، سەرۆکی پارتێکی سیاسی بێت، هەر کەسێک بێت، گرنگە ئەو لایەنە بتوانێت دڵی کەسەکان ڕابکێشێت، ئەو کاسە ئەو کاتە ئەتوانێ کاریگەری لەسەر ڕەفتار و هەڵسوکەوت و بیرکردنەوە شەن دروست بکات. زۆر باشە هەر لەسەر ئەو پرسیارەی ڕەوەند کە ئاماژەی بەوە کرد پەیوەندی بە کەسایەتیەوە هەیە، بەڵام زۆر کەسیشمان هەیە کە هەمیشە ڕوویان خۆشە، کە هەمیشە دەم بە پێکەنینن، لە چواردەورەکەیانا لە کۆمەڵگاکەیا دایمە ڕووبەڕووی ئەو ڕەخنەیە ئەبنەوانێ هەمیشە وایان پێ ئەوترێ بەخوا ئەم کەسە هیچ شتێکی بە خەیاڵا نایە بەخوا ئەم کەسە دنیاش کاول بێ لای ئەو هەر وەکو یەک وایە قەت نازانێ خەفەت چیە ئەکرێ بڵێین ئەو کەسانە ئەوەندە کەسایەتیەکی بەهێزیان هەیە ئەگەر کێشەو گیروگرفتێکیشیان هەبێت نایانەوێ لە ڕێگەی face یانەوە لە ڕێگەی ڕوویانەوە لە ڕێگەی دەموچاویانەوە پیشانی هەموو کۆمەڵگای بەن پیشانی هەموو کەسێکی بەن بەڵێ من خاوەنی کێشەیەکم من خاوەنی خەفەتێکم. بە دڵنیایی کەسایەتیە بەهێزەکان ئەتوانن کۆنترۆڵی خۆیان بکەن، کەسایەتیە لاوازەکان کۆنترۆڵی خەڵکی دەستی لە دەستی خۆیانا نیە لە دەستی دەوروبەرایە. لە ڕاستیشا مەسەلەی ڕوو گرژی پەیوەستی بە هاوسۆزیەوە هەیە. مەرج نیە ئێمە هەموو کاتێک هەر ڕوومان خۆش بێ. بۆ نمونە کەسێک کە ئەچێتە ناو تەعزیەکەوە کەسێکی وەفاتی کردووە ئازیزێکی لە دەست داوە، ئەمە پێوتێ هاوسۆزی کە لەو کاتە ڕووخۆشیەکە و کەم بکەیتەوە نەک ئەوەی کە توڕە بیت بەڵکو وەچێکی ئاساییت هەبێ کە عەلاساس تۆ هاوسۆزی لەویا لەویا وا پێویست دەکات کەسێکی تر تووشی خەمباریەک بووە تووشی قەرزاریەک بووە تووشی شکستێک بووە تووشی نەداریەک بووە ئەمە وا پێویستەکە هاوسۆزی لەگەڵ دەربڕی بەڵام وردە وردە ئەم هاوسۆزیە وای لێ بکەیت بیگەڕێنیتەوە واتە هەڵی بگریت بیهێنیتەوە بۆ ڕووخۆشیەکەی خۆی ئیشی ئێمە ئەوەیە. کاتێک کەسێک کە ئەچێتە تەعزێوە داواکراو نییە لێی کە ئەو خەمبارە ئەمیش خەمبار بێ لەگەڵیا، بەڵکو داواکراو ئەوەیە کە بچێت سەرەخۆشی لێ بکا ئەو لە خەمباریەکەی خۆیەوە بێنێتەوە دەرەوە. ئەمە ئیشی کەسەکانە. کەسێک بێتاقەتە بێزارە ئیشی ئەوە نییە تۆش هەر بێتاقەت بی، ڕاستە بۆ هاوسۆزی گرنگە بچی بێتاقەت بی هەست بکەیت کە یەعنی هەست بە مەشاعیرەکانی ئەکەی هەست و سۆزەکانی ئەکەی بەس گرنگە دەستی بگری بۆ ئەوەی ئەویش بێنیتەوە دەرەوە. لەبەرئەوە گرنگە ئێمە کۆنتڕۆڵی خۆمان لە دەستی خۆمانا بێت. ئەویش بە چی؟ ژیان، پرسیارێکی زۆر سادە هەیە کە ئێمە لە خەڵکی و لە خۆمانی ئەکەین. ئایا ژیان بە خۆشی خۆشە یا بە ناخۆشی؟ دڵنیابە هیچ کەسێک ناڵێ بە ناخۆشی. ئێ کەواتە مادام بە خۆشی خۆشە، کەواتە بۆچی خۆشی ناکەیت؟ ئەڵێ وەڵا دەوروبەر ناهێڵێت. ئەڵێ نازانم خەسووم ناهێڵێت. ئەڵێ تەداخول ئەکاتە ژیانم. ئەڵێ کاکە هاوکارەکانم ناهێڵن. ئەڵێ دەوروبەر ئەیکەیتەوە یەکسەر بەیانی نامەیەکە بۆ هاتووە بێتاقەتی کردوویت. لە ڕاستیا وایە دەوروبەر هەریەکەو موعاناتێکی هەر شتێکی هەیە. بەڵام گرنگە ئەوەیە ئێمە کۆنتڕۆڵەکەی خۆمان لە دەستی خۆمانا بێت بە زەردەخەنەیەک بە ڕووخۆشییەک بە گەشبینییەک بتوانین ئەو حاڵەتە ئاسایە هاوسەنگییە بۆ خۆمان دابین کەین و دواییش پەخشی کەینەوە بۆ دەوروبەرمان. باشە دکتۆر جا ئێمە لە لایەن دەروونیەکەیەوە باسی دیاوەکەین باسی لایەنە کۆمەڵایەتیەکەی کەین چەندین توێژینەوە هەیە لەسەر ئەوەی کە هەمووی هەموو توێژینەوەکان کۆکن لەسەر ئەوەی کە لە ڕووە تەندروستیەکەشیەوە سوودێکی زۆر زۆری هەیە بۆ جەستەمان بۆ تەندروستیمان یەکێک لە خاڵە جەوهەریەکانی ئەڵێ تەمەن درێژەکات. یەکێ لە توێژینەوە پێوتێ درێژترین توێژینەوە لە مێژووە کە 75 ساڵی خایاند کە جامیعەی هارفارد کردی. لەسەر ئەوەی کە ئەو ئەو سیفەتە چییە یا ئەو تایبەتمەندییە چییە کە وا دەکا کەسەکان تەمەنیان درێژ بێت، دەرکەوت دوای ئەوەی متابەعەی 2000 کەسیان کرد بە درێژایی 75 ساڵ لە لەدایکبوونیانەوە هەتا وەفاتیان، بۆیان دەرکەوت گرنگترین شت ئەوەیە کە پەیوەندییەکی کۆمەڵایەتی تەندروستی لەگەڵ دەوروبەرا هەبێت. چۆنیش پەیوەندی کۆمەڵایەتی تەندروستی هەبێت؟ ئەویش ئەوەیە کە ڕووخۆش بێت، دڵخۆش بێت، گەشبین بێت، ئەو کاتە توانێ ڕەفیقی هەبێت بەس تۆ هەر بچۆ شەو بۆ ماڵێک دابنیشە هەر یەکسەر بڵێ کاکە موچە نیە و کارەبا نیە و جادە هەڵوەشاوە و هەموو شتێک کەسی باش نەما و هیچ شتێکی هەر لە خۆی حەزەکەی خێرا هەستی دوای دە دەقە بڕۆی بۆ خەریکە لەشە دایەزرێت خەریکە بێتاقەتە بی بێزارەبی بەڵام یەکێک باسی شتێک خۆشەکات من ناڵێم دەوروبەر هەمووی هەر خۆشە هەمووی هەر ڕووداوی خۆشی تیایە بەس گرنگە تۆ focus بکەیتە سەر خۆشیەکان بۆچی؟ چونکە ناخۆشیەکان تەنها ئەبێ ئەوەندە تەماشای بکەی بە نیەتی چارەسەر بە ئامانجی ئەوەی کە پلانێکی بۆ دانی ژیانێکی باشتر بۆ خۆت و بۆ دەوروبەرەکەت بەس لەو حاڵەتە تێپەڕێت بگاتە دواتر کە هەموو ژیانت داگیرکات ئەمە پێوتێ تەدمیر کردن پێوتێ لەناوبردنی ژیان و خۆشی خۆت و پەیوەندیە کۆمەڵاتیەکانیشت لەدەست ئەدەی دواجار. باشە دکتۆر کەواتە ببورە پەیوەند بە ئەلێرە ڕاو بگرم کەواتە کاریگەری دەوروبەر لەسەر تاکەکان زۆرە باشە هەر لە نوێترین توێژینەوەیە باس لەواکە کە مناڵێک 300 بۆ 400 جار لە ڕۆژێکا پێکەنێت بەڵام لەگەڵ گەورەبوونی تەمەنیا لەگەڵ تێکەڵبوون نە دەوروبەرەکەی و ئیتر بوونی کێشە لە ژیانی ئەم کەسەیە کەمەبێتەوە ئەم ڕێژەیە کە کەمبوونەوەکەی زۆر زۆرە ئەبێت بە کەسێکی ئاسایی کە هیچ کێشەیەکی کەمترین کێشەی هەبێت ئەبێت بە 20 جار لە ڕۆژێکا 20 جار پێی ئەکەنێت لە ڕۆژێکا بەراورد بە مناڵێک کە 300 بۆ 400 جار پێی ئەکەنێت لە ڕۆژێکا. لە ڕاستیا مناڵەکان سروشتی تر ئەژین وەک لە گەورەکان. بۆچی؟ چونکە وەکو چۆن گەورەیەک کە برسی ئەبێت ئەزانێ بڵێ برسیمە ئەچێ داوای خواردن ئەکات یا ئەیکڕێت یا لە ماڵەوە داوای ئەکات ئەیخوات. بەڵام کاتێک کە گەورە بن پێویستیان بە لایەنی سۆزداری و عاتیفی و دڵنەوایی و خۆشی و گەشبینی هەیە، ناتوان ئەو هەستە لە دەست دەدەن، ناتوانن بڵێن پێویستمان بە خۆشەویستی هەیە. بەڵام لە مناڵەکانا بە عەکسەوەیە. کە برسی ئەبێ نازانێ داوا بکات. بەس کاتێک پێویستی بە لایەنی شعوری و هەستی و خۆشەویستی ئەبێت زۆر ئاسایی داوای ئەکات ئەچێ بۆ لای دایکی، دایکە ئەگەر هەر پێشی نەڵێن ئەڵێ دایکە منە خۆشەوێت، باوکە منە خۆشەوێت، کاکە منە خۆشەوێ، پورێ منە خۆشەوێ، دایە گەورە منە خۆشەوێ، خۆی داوای ئەکات. بۆیە کاتێکیش بێ تاقەتە بێ بێزارە بێ ئەڵێ ئەمڕۆ دڵم خۆش نیە ئەمەوێ دڵم خۆش بێت زۆر بە ئاسایی بەشێکی ئەساسیە لە ژیانیان بۆچی چونکە هێشتا کۆمەڵگا و دەوروبەر تێکی نەداوە خۆی لەسەر حاڵەتەکە ماوەتەوە ئەساسەکە ئەوەیە ئێمە پێویستەکات بۆ گەشبینی و خۆشەویستی و ڕووخۆشی لە مناڵەوە فێر بین مناڵیش بۆ ئەوەی کە داوای خۆشەویستی و پێویست داوای برسێتی و پێداویستیە فسیۆلۆجی و لۆژیکیەکانی بکات پێویستە لە گەورەکانەوە فێر بێت. کەواتە چاکترین حەل ئەوەیە ئێمە سەیری مناڵەکان بکەین لەم بابەتەیا. ئەوان چیان کرد ئێمەش بیکەینەوە لە ڕووی دڵخۆشیەوە زۆر دڵخۆشە بین. زۆر باشە باسمان لە ڕووخۆشی کرد ئەم ڕووخۆشیە تا چەند کاریگەری هەیە بۆ ئەوەی ئەندامەکانی نێو خێزانەکان پەیوەندیەکی توندوتۆڵیان هەبێت هەندێک کەسمان هەیە کە ئەچێتە دەرەوەی ماڵەکەی زۆر زۆر ڕووی خۆشە بەڵام کە ئەگەڕێتەوە بۆ ماڵەوە ئیتر دەموچاوی ئەیا بەیەکا بەتایبەتی لەوانەیە بڵێن ئەگەر هەندێ جار باوکەکان لەبەروی بڵێ ئەگەر من زۆر زۆر ڕووم خۆش بێت لەوانەیە ئەو سام و ترسەم نەمێنێ وەکو ڕۆن کە لە پرسیارێکی ترا ئاماژەی بەوە کرد یا هەنێ جار وای لێ لەوەی لە نێو خێزانەکانا مناڵەکان ڕووێکی خۆشە دایک و باوکیان نابینن لەبەری لە دەرەوە ئەوەنە جەنجاڵن ئەوەنە سەرقاڵن کە یەنە ماڵەوە تەنانەت تاقەتیان نیە ڕووێکی خۆشیش ببەخشن بە مناڵەکانیان کەواتە ئەکرێ بڵێین ئەم ڕووخۆشیە کاریگەری ئەبێت بۆ ئەوەی کە پەیوەندیەکی توندوتۆڵ هەبێت لە نێوان ئەندامی خێزانەکانا. وەڵای خێزانی بەختەوەر یەعنی ڕووخۆشی یەعنی خۆشی و خۆشەویستی لە ناویانە ئەوترێت باوکان لە هەفتەی جارێکا توڕابن بەڵام 24 سەعات دەیگرێ بەری نادا ناوچەوانی گرژە بێت بەڵام خانمەکان تەقریبەن ڕۆژی 64 جار 65 جار توڕابن بەڵام پێنج دەقەیە دوو دەقەیە سێ دەقەیە ئەگەر خۆشەویستی بدرێتێ لەلایەن هاوسەرەکەی و لەلایەن مناڵەکانەوە یەکسەر بەری ئەدات ئەم حاڵەتە ئێمە ناڵێین بێ تاقەت نابین بێزار جا خانم بێ یا پیاوەکان بێت بەس گرنگە ئەو حاڵەتە زوو بیپەڕێنیت بابەتێک ئەچیتە ناو حاڵەتێکی ناخۆشەوە هەواڵێکی ناخۆشت پێدەن زەرەرێکی ناخۆشت پێدەن سەیارەکەت دەعمی کردووە. بێتاقەتی بێزاری بایی 2000 دۆلار زەرەرت کردووە مەعقول نییە دوو ڕۆژی تریش خەفەت کەی بایی دوو هەزاریش خەفەت خەفەت بخۆی ئەکاتە 4000 ئەو کاتە هەر دوو هەزارەکە بەسە لەویا بیپەڕێنە تەواو ڕۆیشت ئەو شتەی کە کەوتە ڕابردووەوە گرنگە ئەزموونی لێ وەرگری بۆ چارەسەرکردن بۆی داهاتوو دووبارە نەبێتەوە نەک بۆی خەفەتی بخۆ داهاتووشت بفەوتێنێ لەناو خێزانیشا بە هەمان شێوە. دایک و باوک داتا داخڵەکەن بۆ مناڵەکانیان ئەو داتایانە چیە هەر شتێکیان بدەنێ ئەڵێ ئەو مێزە ئەویش ئەڵێ مێزە جاری وا هەیە گەر کەبابی بۆ دابنە بڵێ ئەوە پەتاتەیە مناڵە چوزانێ ئەڵێ ئەو پەتاتەیە بە کەبابەکە ئەڵێ پەتاتە ئەگەر بڵێ ئەوە لوتە پێی بڵێ ئەوە گوێیە مناڵە لە سەرەتایە ئەڵێ ئەوە گوێیە هەتا چی هەتا ئەچێتە شەش ساڵی و لەناو کۆمەڵگا وردە وردە ئەنجا داتای تری بۆ داخڵە بێ ئەم داتایانە هەر داتای زانیاری نین کە دایک و باوک داخڵی ئەکەن بۆ مناڵەکانیان، تەنها کورسی و مێز و کتێب و دەفتەر و قسە و ئەمانە، بەڵکو داتای شعوریش، داتای هەستیش داخڵ ئەکەن. ئەو پێی وایە کە باوکێکی ڕووخۆش و گەشبین و دڵخۆش بێت، دایکێکی ڕووخۆش بێت، ئەو پێی وایە خێزان یانی ڕووخۆشی. کاتێکیش هاوسەرگیری ئەکات، هەر بەو نیەتەوە لە ڕوانگەی باوکیەوە سەیری پیاوەکان ئەکات و لە ڕوانگەی دایکیەوە سەیری خاتوونەکان ئەکات. ئەگەر ئەم دوانە دڵخۆش بوون هەتا کێشەشیان لەوێیا نابێت. بەڵام ئەو خێزانانەی هەتا کە. کێشەی ئاژاوە و ڕووگرژییان لە ناو خێزانە هەیە، کوڕ و کچەکانیان دوایی لە هەڵبژاردنی هاوسەرا زۆر موعەقەدەبن، زۆر ئاڵۆزەبن. بۆ یەکسەر کاتێک باسی پیاو دێت، ئەگەر خاتوون بێت، کاتێ باسی پیاو بێ، پیاوێکی تووڕەی ناوچەوان گرژی بێ تاقەت یەتە بە پێش چاوی. ئێ ئەڵێ خۆ خوا گرتوومی من لەم ماڵە دانیشتووم و نان و ئاوێکی خۆش هەیە ئەیخۆم و بە ئیسراحەت چۆنم بوێ هەڵسوکەوت دەکەم، خوا گرتوومی بچم لەگەڵ ئەو پیاوەیا بژیم. یا کاتێک ئەگەر خاتوونەکە بۆڵەبۆڵکەر بێت و بەردەوام بێتاقەت و بێزار و ناڕەحەت بێت، پیاوەکە کوڕەکە کە ئەیەوێ هاوسەرگیری بکا ئەڵێ خوا گرتوومی ئەچم یەکێک بەس موحاسەبە بکا و بۆڵە بۆڵم بەسەرا بکا نایکەم. بۆیە هەتا کاریگەری بەسەر ئەوانیشەوە بێت. نەک هەر ئەوە، مناڵ وەکو درەختێک وایە، چۆن درەختێک ئەگە بتەوێ گەشە بکات پێویست دەکات هەوای بۆ دابین کەی، هەوای پاک، ئاو، خۆین وەکو بڵێ خاک و خۆڵێکی ڕێک و پێک، ژینگەیەکی باش، لە کاتی پێویستا بیبڕیت و پاکی کەیت و جوانی بکەیت، مناڵیش بۆ ئەوەی گەشە بکات بە دەرەجەی یەک پێش دوای پێویستیە بایۆلۆجیەکانی خواردن و خواردنەوە پێویستی بە خۆشەویستی هەیە، بە خۆشەویستی گەورە ئەبێت، بە خۆشەویستی دەروونێکی تەندروستی ئەبێت، بە خۆشەویستی مێشکی ئەکرێتەوە، زیرەک دەرەچێت، هەتا ئەوترێ ئەوانەی کە لە بواری. ڕیاضیاتە کە گەورە ئەبن زۆر زیرەکن ئەوەیە کە لایەنی شعوریەکان بە تەواوەتی تێر کراوە یەکسەر خەیاڵیان لە کاتی گەورە بوونا ئەبینی زۆر بلیمەتێکی باشیان لێ دەرەچێت هەموو عالمە ڕیاضیاتەکان بڕۆ بیان خوێنەرەوە یەکێ لە تایبەتمەندیەکانیان ئەوەیە کە لە ژیانی سەرەتایانە ژیانی خێزانیان زۆر بەختەوەر بوون مێشکیان بە ئارامی و بە چاکی و بە ڕێکوپێکی گەشەی کردووە لەبەرئەوە دڵخۆشی و بەختەوەری هۆکارێکی سەرەکییە بۆ گەشەیەکی تەندروستی مناڵەکان لە هەموو ڕوانگەکان. باشە دکتۆر شکسپیر ئەڵێت ئەگەر دۆڕاو زەردەخەنە بکات براوە چێژ لە سەرکەوتنەکەی نابینێت کەواتە پەیوەندی بەو ڕکابەریەی ژیانیشمانەوە هەیە کە ڕۆژانە ئێمە ئەیکەین. وەڵاهی خۆی ئەوەش هەیە ئەڵێن ئەوە لە بەینی بوک و خەسوە هەیە ئەڵێن ئەگەر بوکەکە خەسوەکە قسەی پێ وت و بوکەکەش هەر زەردەخەنەی کرد و بێتاقەت بوو، ئیتر بوکە خەسوەکە ئەتەقێ. ئینجا لە کوردەواری ئەڵێ خەسوو تەقێنە. ئەم ئەم حاڵەتە هەیە. ئێمە ناڵێین ئاوا لە خەڵکی یانی تەرکیز ناکەینە سەر. هاوکارانمان ئەڵێن کراسێکیش هەیە بۆ ناوەوەیە. بەڵێ بەڵێ. تەرکیز ناکەینە سەر ئەوەی کە یەکتری بتەقێنین، یەکتری بێتاقەت کەین. نا، ئێمە تەرکیز ئەکەینە سەر ئەوەی کە یەکتری بێ دڵخۆش کەینەوە. کاتێک کەسێ تۆی خۆش ناوێت، بە تەئکید بەڵگەیەکی پێیە بەس کاتێ هەستەکا کە لە نزیکەوە یا قسەیان بۆ کردووە یان شتێکی بیستوە دەربارەت بەس کاتێ ئەبینێ تۆ کەسێکی ڕووخۆشێ جارێک دووجار تەواو دەسە لەسەر هەڵەگرێ بەڵام ئەگەر تۆ ئەوت تەقان ئیتر ئەویش جارێکی تر پلانێ بۆ دانێتەوە شەو خەوی لێ ناکەوێ ئیتر شتێ بۆ کۆکاتەوە بەیانی پێ دەڕێژێتەوە تۆش جارێکی تر ئیشەکە ناڕوات. ئێمە پەیوەندیە کۆمەڵایەتیەکان بە گەشبینی و بە ڕووخۆشی وای لێکات هەتا خەیاڵی کەسەکانیش ڕێک و پێک کەینەوە، هەتا بیرکردنەوەیان، هەڵسوکەوتیان، ئیشەکانیشیان دەربارەی ئێمە. یانی ئێمە ژیانێکمان هەیە کە چەند ساڵێکە با بڵێین شەستە، پەنجایە، حەفتایە، هەشتایە، یانی ئەگەر هەمووی بە بێتاقەتی بەرینە سەر ژیان چاک ئەبێت، ئێمە چاکتر ئەبین، داهاتوومان باشتر ئەبێت، بەڵام ئەگەر هەمووی بە خۆشی بەرینە سەر و ئەگەر گرفتێکیشمان هەبوو هەر بە خۆشەویستی، هەر بە خۆشی، هەر بە زەردەخەنە چارەسەری کەین ئەبینی هەموو ئیشێکمان لا ئاسان ئەبێت، ئیشەکانمان قورس نابێت. ئەو کەسەی کە بە زەردەخەنە بەیانی ژیانی دەست پێ ئەکا، ئیشەکانی لە خۆیەوە بە ڕێکوپێکی تا ئێوارە باش ئەڕوا. بەس ئەوەی کە بە بێتاقەتی دەست پێ ئەکا ئەڵێ هەر لە ئەوەڵی ڕۆژەوە زانیم کە. ئمڕۆ شانسم نییە. نا شتێکم لێ بەسەر یەت. بەڵێ شتێکم لێ بەسەر نا تۆ کە هەر لە ئەساسەوە کە بە بێتاقەتی هاتی ئەبینی لەگەڵ هاوکارەکەت ئەبێ بە شەڕت ئەبێ لەگەڵ لەگەڵ سایەق تەکسیەکە ئەبێ بە شەڕت لەگەڵ موراجیعەکانە ئەبێ بە شەڕت لەگەڵ هاوسەرەکەت ئەبێ بە شەڕت ئێ بە تەئکید بەرەو خراپی ئەڕۆ بەس بە زەردەخەنە ئەبینیت سادەیی و خۆشی ژیان و پەیوەندیە کۆمەڵاتیەکانت سەرکەوتووتر ئەبێت. زۆر باشە ئەتوانین بڵێین ئەو کەسانەی کە هەمیشە ڕوویان خۆشە بە زەردەخەنەوە داواکاریەکیشیان هەیە بۆ نموونە هەتا ئەگەر بەڕێوەبەرێک لە شوێنێکا کە کار ئەکات ئەگەر داوایەک لە کارمەندەکەی بکات لەوەی کە کارەکانی بۆ ئەنجام بات ئەگەر بە زمانێکی زبر پێی بڵێ هەنێ جار لەوانەیە ئەونە بە قورسی ئیشەکەی بۆ بکات کە بە باشیش بۆی نەکات بەڵام ئەکرێ ئەگەر بە ڕووێکی خۆشەوە بە زمانێکی نەرمەوە هەر هەمان داواکاری لێ بکات زۆر زۆر بە سەربەرزانەتر کارەکەشی بۆ ئەکات و ئەنجامێکی زۆر باشیشی ئەیاتە دەست تەنیا بڵێن ئەم ڕووخۆشە کاریگەری هەیە لەسەر کەسایەتی خۆشمان لەسەر ئەوەی کە بتوانین قسەکانیشمان کاریگەریان هەبێت. وەڵای لە ڕاستیا تەبعەن مەسەلەی ڕووخۆشی و زەردەخەنە بابەتێکی کۆمەڵناسی و دەروونناسییە. دەروونناسی واتە بابەتێکی داخلییە کە کاتێ ئێمە خۆمان خۆش دڵخۆش کرد لە ناخەوە ئەمە بابەتێکی دەروونناسییە. کاتێ ئەم دڵخۆشیە هاتە دەرەوە پەیوەندیە کۆمەڵایەتیەکانی بۆ ڕێک و پێک کردینەوە ئەوە بابەتێکە کۆمەڵناسی. دراسەیەکە. زانستێک هەیە لەو بەینە کە پێوەتێ زانستی دەروونناسی دەروونی کۆمەڵناسی یا کۆمەڵایەتی دەروونی، ئەم بابەتە هەردووکیانی بەیەکەوە بەستۆتەوە کە چۆن ئێمە ئەمەیان کاریگەری لەسەر ئەو دروست دەکا ئەویش کاریگەری. کاتی ئێمە خۆمان دڵخۆشە بین بە تەئکید کەسەکانی بەرامبەرمان، بەڕێوەبەرەکەشمان ئیستعدادی زیاتر ئەبێ بۆ ئەوەی داواکاریەکانمان جێبەجێ کا وە کاتێکیش ئەوی داواکاریەکەی بۆ جێبەجێ کردین ئێمەش دڵمان زیاتر خۆش ئەبێ وە ئەمە یەعنی بەردەوام لەگەڵ یەکتریا ئاڵوگۆڕ ئەکەن هەتا وای لێت یەعنی کارەکانمان باشتر ڕوا دڵمان خۆشتر ئەبێ ئیش و کارەکانمان جوانتر بیر ئەکەینەوە خۆشتر ئەژین بەختەوەرتر ئەبین لەگەڵ کەس و کارمانا ئەتوانین یارمەتی خەڵکانی زیاتر بدەین هەتا ئەوترێت ئەو کەسانەی کە یاری قیتالی ئەکەن کە کۆنفۆ و ملاکەمە و ئەوانە وا پێویست دەکات هەتا ئەو دەقەیە کە یاریەکە ئەکات توڕە نەبێ و بێتاقەت نەبێ و بێزار نەبێت کاتێکیش یاریەکە ئەبەنەوە ئەبینی بە زەردەخەنەیە پێشوازی و باوەش ئەکەن بەیەکەوە ئەڕۆنەوە چونکە ئەوان بەوە نەهاتوون کە یەکتری بشکێنن هاتوون یاریەک بکەن یاریەکە ئەگەر قیتالیش بێت جا چ جای بگا بەوەی کە ئێمە لە شوێنێکاین وەکو مامۆستایەک ئەچینە پۆلەوە ئەگەر بە زەردەخەنەیەک لەگەڵ خوێندکارەکانا قسەمان کرد و چووینە ژوورەوە، بە دڵنیایی ئەوانیش مێشکیان ئەکرێتەوە، ئێمەیان خۆشەوێ و کە یەکێکشت خۆشویست شتی لێ وەرەگریت، شتی لێوە فێر ئەبیت، ئەزموونەکانی ئەگوازیتەوە. بەڵام بەخوا یەکێک هەر کەسێک ئەگەر ڕووی گرژ بێ و بێتاقەت و بێزار بێت، هەتتا هەر زانستێکیشی هەبێت حەزەکەی کە یانی گومان ئەخەیتە سەری، پێت وایە کە ئەتخەڵەتێنێت. هەتا مامۆستا لە خوێندنگەکانا ئەگەر بە ڕووێکی خۆش وانەکە بڵێتەوانێ، خوێندکارەکان زیاتر گوێی لێ ئەگرن و زیاتریش ئەو وانەیان لا خۆشەویست دەبێت. بە تەئکید. هەتا ئەمەوێ تەرکیز لەسەر شتێکی تر بکەم ئەویش بابەتی زەردەخەنەی سروشتی و دەستکردە. من لە کەناڵێکی تر ڕۆژێکیان دەعوەتیان کردبووم خاتوونێک دانیشتبوو ئەوەی کە پێشکەشکارەکە بوو تەبعەن وەکو جەنابتان نا ماشەڵا هەر لە پێش ئەوەی کە من بێم هەمووتان هەر لە برایانی کۆنترۆڵ کە لە دەرەوە هەمووی ڕووخۆش بوون حەزەکەم بەردەوام ئاوا بن بەڵام ئەو کە دانیشتبوو، بینیم لەو دەقەی کە کامێراکە ڕووی تێ ئەکرد، یەکسەر دەموچاوی زەردەخەنەیەکی ئەکردەوە، بەڵام کە کامێرەکە لای ئەبرد، ئیتر لەو تووڕابوو، لەو تووڕابوو، نازانم قژم دەرنەچووەوە، تۆ بۆ ئاواو کرد؟ ئیتر زۆر بێتاقەت بووم، یانی وەک بڵێ حاڵەتێکی ناخۆشی ئەدا بە من، کاتێ قسەم ئەکرد ئەمویست، یانی هەستم ئەکرد کە بە زۆر قسە ئەکەم، ئەو قسانە هی من نییە، چونکە تاقەیەکی سەلبی زۆر زۆر گەورەم وەرەگرت. بڕیارم وا لەو ڕۆژەوە ئەو خاتوونە لە هەر بەرنامەیەکا بێ ناچمەوە ئەو بەرنامەیە چونکە زۆرم نامورتاح بووم و دواییش لە یوتیوبەکەی خۆما دام نەبەزاند بۆ چونکە ئەمە حاڵەتێکی ناخۆشە حاڵەتێکی سروشتی نیە بۆیە کاتێک ئێمە بە ڕاستەقینە زەردە کە زەردەخەنە ئەکەین ئەمانەوێ کەسێک ئەبینین پێویستەکا لە ناخەوە خۆمان شەحن کەین بە ڕاستی کەسەکەمان خۆش بێ ئەو کاتە زەردەخەنەکە بە سروشتی دێتە دەرەوە بەس بەخوا هەر زەردەخەنەیەکی دەم و چاو بێ نازانم ئەڵێن ئەلێرەوە فەرقەکا و ئەلێرەوە فەرقەکا یەکسەر کەسەکەی بەرامبەریش هەستت پێ ئەکا کە ئەمە سروشتی نییە ئێمە ئەوە ئەوە پەیوەندیە کۆمەڵایەتیەکان چاک ناکاتەوە سەرەتا پێویستەکا ئێرە باش کەین ئاوەدانی کەین دڵخۆشی کەین ئەو کاتە هیچی ناوێت زۆر لە خۆکردنی ناوێ هەر خۆی دەم و چاو گەشە بێتەوە ئەوە گرنگە ئەو حاڵەتە سروشتیە گرنگە لە پەیوەندیە کۆمەڵایەتیەکانا کە وا ئەکات بەردەوام ئەو پەیوەندیانە لە گەشەکردن و گەورەبوونا بێت. دەست خۆش دکتۆر، هەرچەند ئێستا نەشتەرگەری جوانکاریش تۆزێ ئەوەی کەم کردووەتەوە ڕووخۆشی بەدەم چاوەوە دیار نابێت و لەگەڵ ئەوەشا خەفەتیش بەدەم چاوەوە دیار نابێت ئەوەش هەیە دکتۆر لە ئێستایا؟ وەڵاهی خۆی ڕاستە هەیە بەڵام هێشتا هەر سروشتیەکە ناشارێتەوە چونکە مەسەلەی سروشتی زەردەخەنەیەکە لە چاوا دیارە لە ڕووا دیارە لە دەستا دیارە لە لە باڵایا لە جسما دیارە لە هەموویا دیارە زۆر سروشتیە یانی کاتێ زەردەخەنێکی سروشتی ئەکەی ئەبینی هەموو لاشەت ئیسراحەتە کەسەکەی بەرامبەر ئاگات لێ نیە خۆی ئەویش ئیسراحەت ئەکات بەس ئەو شتە ناسروشتیە کەسەکەش یانی سروشتی نیە وە کەسی بەرامبەریش بەو هەستە لێت وەرەگرێت ئەویش ئەویش ناڕەحەت ئەکات لەبەرئەوە ئێمە کاتێ باسی ڕووخۆشی ئەکەین ڕووخۆشیەکی ڕاستەقینە ئەکەین لە دڵەوە سەرەتا دڵی خۆت خۆش کە سروشتی بە خەڵک خەڵکت خۆش بوێ ئەو کاتە خەڵکیش زۆر بە سروشتی ئەبانت هەتا زۆر پێویستمان بە زمانی جەستە و ئەتەکێت و ئەم شتانەش نابێت کە خۆشەویستی هەبوو پەروەردەی مناڵ تەندروست دەبێت مامۆستایەکی سەرکەوتوو ئەبی پێشکەشکارێکی بەناوبانگ ئەبیت بزنسمانێکی دەوڵەمەند ئەبی هەمووی بە ڕێک و پێکی دێت بۆ خەڵکەکانی دەوروبەرت تۆیان خۆشەوێت حەز بە سەرکەوتنەکانت دەکەن بەڵام کە ئەمە نەبوو هەر یەکێک لە شوێنێک کێشا بێ هەر بە ئیشارەتێکیش بێ ئەڵێ فڵانە کەس چۆنە ئەڵێ وەڵایی بڵێم چی باشە خراپ نییە تێگەیشتم کە خراپە یانی لایەنی کەم بە چاوداگرتنێکیش بێ بە قسەیەکیش بێ لەگەڵ تا. یارمەتیت نادەن بۆ ئەوی تۆ سەربکەویت. باشە دکتۆر زیادەڕەوی کردن لە هەموو شتێکا زیانی هەیە؟ بەڵێ. خراپە باشە بۆ زەردەخەنە بۆ ڕووخۆشی بۆ پێکەنین بە هەمان شێوە زیادەڕەوی کردن زیانی هەیە؟ زەردەخەنە ئێمە ئەبێت جیاوازی بکەین لە بەینی پێکەنینی قاقا لە بەینی زەردەخەنە و ڕووخۆشی. من مەبەستم قاقا نییە بەڵێ. پێکەنینێکی ئاسایی یا زەردەخەنە یا ڕووخۆشی. بەڵێ زەردەخەنە و ڕووخۆشیش وەکو حاڵەتێکی ئاساییە بۆ نموونە من کاتێک من بە چیا بزانم تۆ یەعنی زەردەخەنە بۆ من ئەکەی یا هەر خۆت وایت بەڵێ. ئەمە حاڵەتەکەیە حاڵەتی ئاسایی ئەوەیە کە من دەموچاوێکی ئارامم هەیە نە زەردەخەنەم پێوە نە هیچ شتێک ئاوا بەس کاتێ تۆ ئەبینم ئەبینم یەکسەر چاوم ئەگەشێتەوە زەردەخەنەیەکە بۆ ئەکەم یەعنی فەرقێکم کرد فەرقێکم کرد یەعنی ئەمەیان هیچ بەشی تۆیە ئێ کە بەشی تۆیە تۆش هەستی پێ ئەکەیت بۆیە لە ڕاستییا باش وایە جۆرێک لە پێوتێ بە عەرەبی پێوتێ بەشوش پێوتێ ڕووخۆش ڕووخۆشی لەگەڵ زەردەخەنە یەک تۆزیان فەرقە گرنگە کەسەکان هەموو کاتێ ڕووخۆش بن یەعنی چاویان کرابێتەوە یانە بەس زەردەخەنە یەک تۆز زیاترە بۆ بۆی کەسی بەرامبەر هەست کا ئەمە بەشی تۆیە من هەر خۆم ڕووخۆشم بەس کە تۆم بینی ڕووخۆشتر بووم. لە خێزانێکی هەمیشە ڕووخۆش و دەم بەخەندە ئەکرێ بڵێین مناڵێکیش ئەخەینە کۆمەڵگاوە لەوەی کە ئەویش هەمیشە ڕووخۆش و دەم بەخەندە بێت چونکە لەناو خێزانەکەی خۆی دایکی ئەبینێ هەمیشە ڕووی خۆشە باوکی ئەبینێ ڕووی خۆشە خوشک و براکانی کە ئەچێتە کۆمەڵگاشەوە هەوڵیشە ئەویش ئەو ڕووخۆشی زەردەخەنەیە بگوازێتەوە بۆ نێو کۆمەڵگا. بە دڵنیایی یەکێک لە هۆکارە سەرەکیەکانی توڕەیی مناڵ بریتیە لە لە بێتاقەتی و بێزاری دایک و باوک. بۆچی؟ چونکە پێویستی خۆشەویستی هەیە تێر نەکراوە، فشاری لەسەرە، سترێسی لەسەرە، کاتێ ئەتڕواتە دەرەوە توڕە ئەبێت. بۆیە ئێمە مامۆستاین کاتێ مناڵ ئەبینین، گەورە ئەبینین توڕەیە، یەکسەر ئەپرسین کە لە ماڵەوە دیارە زەختێکی لەسەرە. بەڵام دایک و باوکی هێمن بە دڵنیایی مناڵی هێمن ئەخەنە بازاڕەوە، ئەو کاتە زۆر بە ئاسانی، زۆر بە ئاسوودەی ئەتوانێ ژیان بگوزەرێن، لەگەڵ خۆشی و لەگەڵ خەڵکیشا کەسێکی ئاسوودە و چاکە بێت. باشە دکتۆر چی سەبارەت بە کەسێک کە دوو کەسی جیاواز بێت لە دەرەوە لەگەڵ هاوڕێکانیا کەسێک بێت لە ماڵەوە کەسێکی تر بێت لە دەرەوە کەسێکی ڕووخۆش تەواو پێچەوانەی ئەو کەسە بێت کە لە ماڵەوەیە؟ خاتوونەکان بە گلەیی ئەوە لە پیاوەکان ئەکەن ئەڵێن پیاوەکان لە دەرەوە کەسێکی کۆمەڵایەتی و هەموو خەڵک باشی ئەڵێ بەڵام لە ماڵەوە کەس ناوێرێ قسەی لە لە قسەیا بکا حەتمەن پیاوی جاران پیاوی ئێستا زۆر بەو شێوازە نەماوە یانی هەر ماوە بەس کەم بەس پیاوی جاران ئەیانوت پیاوی پیاوانە لە ماڵەوە ئەوەیە ناوچەوانی چوار سێ چوار چرچی تیا بێ کەس نەتوانێ کە ئەو دانیشت کەس نەتوانێ دابنیشێ هەمووی بە پێوە بێ بەڵام ئەم حاڵەتە حاڵەتێکی ئاسایی نییە ئەمە یەک دووەم لە دەرەوە پیاوێک کەسێکی کۆمەڵایەتی و ڕێکوپێکە و قسە خۆشە و هەموو خەڵک لێی ڕازین دوو واتای هەیە واتایەکیان ئەوەیە ئەو پیاوە لە دەرەوە خەڵک ڕێزی ئەگرێت ئیحترامی لێ ئەگرێت پێویستیە دەروونیەکانی دابین ئەکەن بۆیە ئەمیش لەگەڵیانا باشە بەڵام کاتێ یەتەوە ماڵەوە ڕێزی ناگرن سوکایەتی پێ ئەکەن خۆشەویستی نادەنێ مەکانەتی خۆی نادەنێ لە ماڵەوە بێ تاقەت ئەبێت ئەمە ئەو ڕووەی کە عیلاقەی بە خانمەکەوە هەیە و عیلاقەی بە مناڵەکانیەوە بەشێکی تریشی عیلاقەی بە خۆیەوە هەیە عیلاقەی بە خۆیەوە هەیە کە کەسێک کە باوکە لە ماڵەوە بەرپرسە لە بەختەوەری خێزانەکەی وەکو چۆن بەرپرسە لەوەی کە پارێزگاریان لێ بکا و خواردنیان بۆ دابین کات لەبەرئەوە ئەگەر ئەوانیش بێتاقەت بوون ئەرکی باوکە مادام کەواتە وا پێویستەکات لە دەر لە ماڵەوە خۆی ئەسڵەن سەکەن لە سوکناوە هاتووە یەعنی ماڵ لە لە ماڵداریەوە هاتووە لە ئارامیەوە هاتووە ئارامی یەعنی چی یەعنی کەسێک لە دەرەوە ماندووە بێت چێ لە ماڵەوە ئیسراحەتەکا کەسێک لە دەرەوە توڕەیەکەن ئەچێ لە ماڵەوە دڵخۆشە بێتەوە ئەگەر بە عەکسەوە بێ ئەوە ماڵ نییە ئەوە جەنگە ئەوە ئاژاوەیە ئەوە شەڕە ئەوە حاڵەتێکی نائاساییە بە دەرەجەی یەک باوک لێی بەرپرسە بە دەرەجەی دوو دایک لێی بەرپرسە چونکە کانگای خۆشەویستیە بە دەرەجەی سێ و چوار ئەنجا مناڵەکان. کەواتە ئەگەر خێزانێک بەختەوەری تیا نەبوو، زەردەخەنەی تیا نەبوو، یەکەم جار بڵێ باوکەکە بڵێ خەتای تۆیە بە بێ ئەوەی کە تۆ بزانی چیە و چی نیە، ئەنجا دوای خاتوونەکە مناڵەکان تەقریبەن بێ تاوانن لەو حاڵەتەیا، وا پێویست دەکات کەواتە کاتێک باسی ئەکەین ئەڵێین کەسێک لە دەرەوە بێ تاقەت و لە ماڵەوە نا، بەڵێ یەکەم جار ئەڵێین خۆت ئیشت نەکردووە، دوایی ئەڵێین لە ماڵیشەوە ئیشیان لەسەر نەکردوویت، کەواتە هەردوو ئەمە شتێک نیە مەسەلەی خێزان. بە هەردوو هاوسەر ئەکرێت، پێویستەکا هەردووکیان هاوکاری یەکتری بن بۆ ئەوەی ئەگەر یەکێکیان بێ تاقەت و بێزار بوو ئەوی تر شەحنی بداتێ ئەگەر خاتوونەکە بوو شەحنی بداتێت ئەمە کۆدە لە بەینی ژن و پیاوە کە وا ئەکات وەکو بڵێین ژیانیان بە تەواوەتی خۆش بێت ئەگەر کۆدەکان بناسنەوە و بتوانن پێویستی سۆزداری یەکتری تێر بکەن. زۆر باشە هەموومان ڕێمان کەوتۆتە فەرمانگەکان و دامەزراوەکان جاری وایە ڕێمان ئەکەوێتە فەرمانگەیەک ئیشێکمان ئەبێت لە ژوورێکا کارمەندێکی لێیە کارمەندەکە ئەونە بە شێوازێکی ناشرین ئەونە بە تووڕەییەوە کارەکان بۆ جێبەجێکا و هەنێ جار هەر جێبەجێشی ناکات بەڵام ئێستا لای کارمەندێکی تر ئەونە بە ڕووخۆشیەوە لەوانەیە خۆ ئەو ئیشەی کە تۆ ئەتەوێ بۆشێ جێبەجێ نەکات بەڵام لەبەرئەوەی کە ئەوەنە ڕووی خۆشە ئەوەنە بەلاتەوە ئاسایە کە کارەکەشی بۆ نەکردووی ئەچیتە دەرەوە بەبێ ئەوەی هەست بە هیچ شتێک بکەیت. ئەکرێ بڵێین کاتێک کە ئەم لەم فەرمانگانە کە کارمەندەکانی لێیە پێویستە لەوەی کە بە شێوازێکی باشتر مامەڵە بکەن بە شێوازێکی ڕووخۆشتر لەوانەیە لە ماڵەوە کێشەیەکیان هەبێ با کێشەکەیان لە ماڵەوە جێ بهێڵن کە هاتنە سەر کارەکەیان تەرخانی بکەن بۆ کارەکەیان. وەڵای من لە کارمەندەکانم پرسی وتوم وا بۆچی دڵخۆش بۆچی یانی بە زەردەخەنەوە خەڵک بەڕێ ناکەن هەم بۆ خۆتان خۆشە هەم بۆ خەڵکەکانیش. دوو وەڵامم زۆر دەست کەوتووە بەس دوو وەڵامی سەرەکیم دەست کەوتووەتەوە یەکەمیان ئەوەی کە خاتوونەکان ئەڵێ کاکە هەر ئەوەنە زەردەخەنەوە بۆ یەکێ کرد ئیتر خراپ لێو تێگا. دووهەمیان ئەوەیان پێ وتوم وتویانە کاتێ زەردەخەنە بۆ کەسێک ئەکەی ئیتر لێت نابێتەوە یەعنی ئیشەکەت بە زۆر پێ ئەکا ئیستیغلالت ئەکات ئەم دوو حاڵەتە. بەڵام لە ڕاستیا ئەمە بەڵگە بەوە نییە کە من هەموو ڕۆژێ ئەچمە سەر کار خۆم دڵ ناخۆش کەم و خۆم توڕە کەم ژیانی خۆم تێک بدەم لەبەرئەوەی کە ئەگەری هەیە لە هەفتەیەکا یەکێک بۆ نمونە دوو دەقە زیاد قسەم لەگەڵا بکات یا خەڵک خراپ لێم تێبگا نا کەسێک کە زانیت ئەبینیت ئێمە باسی زەردەخەنە و ڕووخۆشیمان کرد، ئەگەر زەردەخەنە و ڕووخۆشی لە هەر کەسێکا هەبێ مانای هیچ ئیستیغلالێک ناکات، بەڵام زیادەڕەوی هەیە بۆ خاتوونەکان لەو حاڵەتەیا. زیادەڕەوی نەبێت کەس خاتوونێکی دەموچاو گرژ بە باش نازانێت و کە ئەم حاڵەتانەش ئاماژەی تری هەیە، مەسەلەکە ڕووخۆشیەکەت نییە کە خەڵکێکی خراپ ئەیەوێ ئیستیغلالت بکات، مەسەلەکە کەسەکە خۆی خراپە. بە بێتاقەتیش بێ هەر ئەم حاڵەتە هەر دروست دەبێت. لەبەرئەوە گرنگە کە ئێمە لە هەر شوێنێکا بووین یەکەم جار بۆ خۆمان خۆمان دڵخۆش کەین ژیانمان دڵخۆش ئەبێ، دووەم جاریش پەیوەندیمان لەگەڵ خەڵکا باش ئەبێ ئەوانیش جارێکی تر گەشبینی ئەدەنەوە بۆ ئێمە جارێکی تر ژیانمان خۆشتر ئەبێت. دکتۆر کۆکراوەی تەوەرەکەمان کورتەیەکمان بەیتێ لەسەر زەردەخەنە کەسێکی چۆن بین بۆ ئەوەی کە زەردەخەنەمان هەبێ، کەسێکی ڕووخۆش بین، هەم کاریگەریمان لەسەر چواردەورەکەشمان هەبێ. لە ڕاستیا خێزانەکانتان بەختەوەر کەن، ناختان ئاوەدان ئەبێ، زەردەخەنەکان بە سروشتی دێنە دەرەوە. دەستت خۆش بێ دکتۆر گیان، سوپاس بۆ تۆ.